عايز اني بوليتيك سلاوتان ليبيت ديارة لا دواي اوي لا تنكاج ميري را بردو شاسوار عبد الواحد سروتشي طولان وين نوي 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 لا سليماني رايغان كا اگر هاتو مولاتي بي بدريت اوا اماديا بريتشي زوري بنزين بهنيتنو هر لتري تشيش بيداتو شوفيران ب 475 دينار ديارة هر لا دواي اوي اوقساني شاسوار عبد الواحد پارلمانتاری کوردستان علی حمد صالح رای گیاندووە منیش وەکو سەرۆکی لیژنەی وزە و سامانە سروشتیەکان پشتیوانی دەکەم لەگەڵ لایەنی پەیوەنددار قسەم کرد و مۆڵەتی پێ بدەن سبەی داواکاری با پێشکەش بکات و ئێمەش پشتیوانی دەبین و بە هەموو شێوێک واتە ینی ئێستا علی حمد صالح رای گیاندووە کەوە حکومەتی هەرێمی کوردستان مۆڵەتی داوەتە شاسوار عەبدولواحید بۆ ئەوەی بەنزین بهێنێتە هەرێمی کوردستان و بەو وەکو خۆشی باسی کردووە بۆ هەر لترێک بە 475 دینار بیداتەوە شوفێران دیارە هەر بەوتەکانی حەلی حەمە ساڵح وەکو سەرۆکی لیژنەی سامانە سروشتیەکان قسەی کردووە و ڕایگەیاندووە قسەی لەگەڵ وەزارەتی سامانە سروشتیەکان کردووە سبەی مۆڵەتی 10 ملیۆن لتر بەنزین بدرێت و چاوەڕێن سبەی داواکاری پێشکەش بکات واتە حکومەتی هەرێمی کوردستان و بە تایبەتیش وەزارەتی سامانە سروشتیەکان مۆڵەتی داوەتە سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ کە لە بەیانییەوە داواکاری پێشکەش بکاتن و 10 ملیۆن لتر بەنزین هاوردەی هەرێمی کوردستان بکاتن و وەکو خۆشی باسی کردووە کە باسی کردووە کە بە 475 دینار دەیداتەوە هاوڵاتیان دیارە هەر لە درێژی قسەکانیدا حەلی حەمە ساڵح دەشڵێت بەڵام من ئەزموونی 8 ساڵم لە لێژنەی سامانە سروشتیەکان هەیە کاری وا زۆر ئەستەمە یعنی وێ ڕای ئەوەی کە حەلی حەمد ساڵح پشتیوانی لە قسەکانی شاسوار عەبدولواحید کردووە بەڵام وتوێتیشی کە ئەو قسانەی کە ئەو کردوێتی بەڕاستی ئەستەمە و ناکرێت دیارە ئەمڕۆ تەنێک بەنزین لە بازاری جیهان 800 دۆلار بووە و واتە جگە لە گومرک گواستنەوەی قازانجی بازرگانان واتە لترێک نزیکەی 900 دینار تێکەڵی پترۆل کیمیاوی دەکەن و بۆ هەرزان بوونی یعنی بە پێی ئەو نرخە جیهانیانە بێت هەرچۆنێک بێت ئەو قسانەی کە سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ کردوویەتی بەو شێوەیە ئەستەمە کە بتوانێت بەو شێوەیە و نرخەکەی بیداتەوە هاوڵاتیان بەو نرخێکی خۆی وتوێتی دیارە حەلی حەمد ساڵح باسی لەوەش کردووە من پێم وایە ڕێگای دروست پاڵاوتنە لە نێوخۆ و ڕێگری لە هەر قۆرخکاریەک بکرێت بە بەرهەمی ناوخۆیی بکرێت وەکەوە ئێستا لە هەولێر نزیکەی 2 ملیۆن لتر ڕۆژانە بۆ سێ کۆمپانیا خۆرخ کراوە و باسی لەوەش کردووە کە بەداخەوە کۆمەڵێک ئەنجامی مەترسیدار دەست کەوتووە لەبارەی گرانبوونی بەنزین لە هەولێر سێ کۆمپانیا بە تەواوەتی کۆرخی بەنزینیان کردووە و ڕۆژانە نزیکەی 2 ملیۆن لتر و بەرهەم دەهێنن و ئەو سێ کۆمپانیای خۆرخیان کردووە ڕێگاش نادەن کە لە دەرەوەی هەرێمی کوردستان بەنزین هاوردە بکرێت یعنی من دەمەوێت ئاماژە بۆ بکەم پێشووتر بەنزین لە دەرەوەی هەرێمی کوردستان و بە تایبەتیش لە وڵاتی ئێران دەهات بۆیە نرخەکە بەو شێوەیە بوو یعنی نرخەکە تا ئاستێکی زۆر باش ببوو یعنی بۆ هەر لترێک گەیشتوو بووە 475 دینار بۆ 490 دینار بوو بەڵام لە ئێستادا ئێوارەی ئەمڕۆ لە شاری هەولێر بۆ یەک لتر بەنزینی نۆرمال 900 دینار بووە بۆ مەحەسەنیش زیاتر لە 1000 دینار بووە و بۆ سوپەریش لە 1300 بۆ 1500 دینار بووە دیارە من دەمەوێت ئاماژە بە خاڵێکی دیکە بکەم کە ئەویش بەر لە پرۆسەی هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق شاسوار عەبدولواحید کە ئەو کاتە هەڵمەتێکی ڕاگەیاندن و بەنزینی دابەش کرد لە پارێزگای سلێمانی بە 500 دینار ئەو کاتە لە یعنی لە زۆربەی بەنزینخانەکانی دیکە بۆ هەر لترێک بە 700 دینار بۆ 750 دینار بوو بەڵام زۆرێک لە خەڵکی و بەتایبەتیش لایەنە سیاسیەکان باسیان لەوە کرد کە شاسوار عەبدولواحید ئەمە وەکو کارتێکی بانگەشەی پرۆسەی هەڵبژاردنەکان بەکاری دێنێت قسەکەی من لێرە ئەوەیە نزیک دەبینەوە لە پرۆسەی هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان ئاخۆ ئەمجارەش بەشێک لە لایەنە سیاسیەکان قسەکانی شاسوار عەبدولواحید وەکو بانگەشە سەیر دەکەن یاخود ئەوەیە کە سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ تەنها بۆ خزمەتکردنی خەڵکی بووە ئەو وەڵامانە و ئەو پرسیارانەی کە لایەنە سیاسیەکان قسەی لەسەر دەکەن دەمێنێتەوە بۆ دوای پرۆسەی هەڵبژاردنەکان کە بڕیار وایە لە ساڵی داهاتوو وادەی
او کابینه که هب و کوتاهی دید کابینه نوی دادیاتوی یعنی دبی پروسه البجارد نکانی پرلمانی کردستان انجام دید بایه بشکل نیانی سیاسی کن و تنانت لطور کمالایتی کنیش او خسانی شاسوار عبدالواحد دی که لباره هم نرخی بنزین و کمالک پسیدی که وکو بانگشه پروسه البجارد نکان سیر دکریت و نقصه لسر دکریت.